Ouais, oui, la vidéo est pêchoutera. Chonetti fait oui, Matrix ma fait un bachan regek. Esta, agar gorra avec, pritibe la Matrix ek, chon betuanem bachéchi de wargermo. Bon, ma basta, pevisman baramzechi tirhe, chon kabakari eninzor, avish, peutre colon. Colon, wata du nokta. دو نقطة بمشيوه معناه چيه كانوسين اس شيوه قشتيكي بمشيوه اس ار تي اس اكا مبسي لستارت بوينت لخالي فلانو دس بيبكا لفلانشتو دس بيبكا كوتا يكي تاتيبه ارش زيادكا يعني اگر بو نمونه چند چند زیاب که ما بس من عرقه با نمونه بوی دیتیه بگن زیادتر بو نمونه اما دو اگر اما دو دو زیاب که تاکو بو نمونه پان شانزه معنی چیه لدو تا شانزه دست پیه که دو دو زیاب که کم جار دو دوم جار چوار شش هش ده دوانزه چوار ده شانزه اگر هاتو ننوسرابو ناو راست او دو نقطه یک نوسرابو معنی اوه لدو تاکو شانزه یک یک زیاب که یک یک زیاب کات اگر هاتو اوه پیشو من هبه بلام تا پانزه به دره که دو دو زیاب کات دو چوار شش هشده دوانزه چوارده نپره تسر شانزه با یکیشی بمینه او یک احماله که چون که نایگاته اما معنی کلونه لو زیات معنی اگر هاتو شته کی تر بو نمونه قد ناکره لکمو لزورو دس په کا بو کم به وی زیات نو یک سر ایرر داته چون که شتی و نه بل دو تا کو ناقصم 500 دس په کا دو دو زیات کا بلکو تو انی بل ل دو تا کو ناقص 500 بشته دو دو کم کا امان اسایه دو صفر بو شوه اسایه کواته هر کاته ام رقمی دو هم سه هم شوان تیه کمان گوره تر بو گوره تر بو لرقمی یکم یعنی ایره ناقصم پانزه که اگر جمعره بو گوره تر بو لدو که پیویست بردمکی امی ناوراز موجبه ناکره قصه معنی چیه ناکره لدو تا پانزه دو دو کم که شتیو هر ناگه قد ناگه شتیوه من بود روز نکه اتوانین اما به نوع اکشتری جور بگریم باین اما ماتریکس روز کرن هر راست فکتر دروسه که بلام اتوانین بلای اکز یکسانه لپینجه و تاکو هشت چند چند زیاب که لیره علم نیو نیو پینج پینج و نیو شش شش و نیو حو حو تو نیو هشت لهشت هاوسته چون که سرطاقی کتایقی هشتا همشتا پیوتری کلون استا چون بتوانم ماتریکس یکم هبه با نمونه وکو ای که یک سامه به ماجیشی با نمونه پینچ چون بتوانم با نمونه ام روی ورگرم چون بتوانم ام کلون از ورگرم چون بتوانم بیستو چوار پینج و حوت و شش و سیانزه که به تنها ورگرم چون بتوانم نوکه ورگرم طبعا اگر یک ایلیمنت من ویست یک ایلیمنت من ویست پیویست دیاری که اینده چو امانه و رقمه ماده این منه کواتا پیویست لعه چیم با درکه سی و چوار فریز چوار واتا چی سی و پینج بانمونه چوارک چوکه بخصه که هنوسی من وتمانو با قصه نوسیم پینج سه چوار معنی چیه واتا روی سه هم کالامی چوار هم او جماره هم بره او جماره هم بره که شوینه کی اما من بزده شوینه روی سه هم کالامی چوار هم لناو ماتریکسی ایا او اخوه ده دو یسا پیویسا بیستم مات نبرو یک سانه شیطیانیه که واتا اوتوماتیکی مطلب با خوی گره اوک معنی هاته پیوتی انس اگر موی روی اگ ورگرم روی اگ با کاملی با نمونه روی سه هم لیکو تاکو
شوێنی کۆڵەمەکە لە بەرەوەی دوو نقطەی کردو هەر کاتێ دوو نقطە بینیم واتە هەمووی هەمووی واتە ئەم ڕۆیە ڕۆی سێم کۆڵەمەکەش بریتیە لە هەموو کۆڵەم ئەوە مانای هەموو ئەگەیەنێ ئەگەر دیقەتی بین ئەم شتەم نووسی بوو لە بەرەوەی سلێکتم کردبوو بۆیە ئەسەکە سلێکت یەکەی توینتەرەکەی هەڵە دەهاتێ کواتە سلێکتی مەکە نووسینەکە بنووسە سیلسی بە دەست پێکەینەوە سیلسی ئەم ماتریکسەکەمە ئەگەر بمەوێ هەر ڕۆیە گوەرگرم ڕۆی سێهەم ئەمە ڕۆی سێهەمە کامل لێ ناوێت ئەگەر ویستە کۆڵۆمێک وەرگری بە نمونە بە ئارەزوی خۆت هەر کۆڵۆمێ بێ دوو نابێ نابێ ڕەقەمێ بێ کە جیاواز بێ لەم حەجمی ئەم ماتریکسە حەجمەکە مانای چی ئەگەیەنێ چەند ڕۆهێ و چەند کۆڵۆم بۆ نمونە پێنجەم کۆڵۆم مادەم پێنجەکە لە شوێنی دووهەمە فاریزە ئەو فاریزە واتە چی بۆ ئێمە ڕۆ کۆڵۆم مانای ڕۆ کۆڵۆم بە فاریزە لێک جاکرێت هەر ڕەقەمێک کە نووسی لێرە مانای کۆڵۆمەکە گەیەنێ هەر ڕەقەمێکیش لێرە بنووسی مانای ڕۆ گەیەنێ دوو نقطە مانای هەموو کۆڵۆمەکەم بوەرگرە هەموو ڕۆکان بەڵام پێنجەم کۆڵۆم مانای چی ئێمە هەموو ڕۆکان ڕۆی یەکەم ڕۆی دووەم پێنجەم کۆڵۆم کە یێتە خوارەوە شوێنی یەکتە بڕینەکەم پانزە و هەژ شانزە و بیست و دوو سێ و نۆیە مادەم کۆڵۆمی شویست بە شێوەی کۆڵۆمە داتێ کە ڕۆ بێ بە شێوەی ڕۆ دادێ زۆر مهمە زۆر مهمە کە بزانی هەر ماتریکسێک هەر ماتریکسێک کە ئاخوێنیتەوە هەر کردارێک ئەنجامەی بزانێکی چییە چی بووەکە شێوەکەشی کە دەرەچێ چۆن دەرەچێ زۆر مهمە بزانی ئەم سێشتە لە پێشووشەوە تو مانە چییە بۆچی بەکارە چۆن بەکارە چۆن بەکارهێنانەکە بۆ چیش دەرەچێ چی مانایاتێ ئەمە بەسمان لەوەیە لە چ شکلەکە هەم لە ڕووی شکڵیەوە هەم لە ڕووی کردارییەوە بۆچی بەکارێ ئەمە کۆڵۆمێک ماتێ بە شێوەی چی کۆڵۆم ئەو ڕۆیەک ماتێ بە شێوەی ڕۆ ئەوم بەسەکەمان ئەوە بوو نابێ نابێ بە هیچ شێوەیەک ئەم ژمارانەی لێرایان لە ڕوو کۆڵۆمەکە بە هیچ شێوەیەک پۆینتات بێ ناکرێ جارێ لە یەک کەمتر بێ شتی وامان هەر نییە دوو ناکرێ ئەو پۆینت بۆ نمونە 1.5 شتیوامان نییە کەواتە پێویستە ئینتیجەر بێ ئینتیجەر ئینتیجەری پۆزەتیڤ پۆزەتیڤی ئینتیجەر وانای ژمارەیەکی سروشتیە کە موجە بن هەموو ئیلمەنتەکان ژمارە تەواوەکانمان هەیە سالبوو موجە بهێ ئێمە بەس موجەوەکانمان هەوێ ئێستا ئەوە چۆن بتوانم ڕۆیەک یان کۆڵۆمێکم باس کرد ڕۆ کۆڵۆممان باس کرد و شێوەکەشی چۆن دەرەچێ یان چۆن ئیلیمێنتێ وەرەگری لەناو ماتریکسەکە کەسێ ئەتوانێ بۆ نمونە بڵێ ئێکس یەکسانە بەوشتە ئەوەی تر مادەم یەکسانەمان هەیە کەواتە هەر شتێک دەرچێ ئەم ئەنجامە یەکسەر ماتێڵێەوە بریتێ لەو کۆڵۆمە چونکە وتومە کۆڵۆمی یەکەمم بەرێ لە ماتریکسی ئەیە ئێستا ئەگەر هاتوو هەموو احتیمالاتەکانی تر بینە بەرچاومان وەکو بۆ نمونە ماتریکسێکە ئەڵەم لە دووە تاکو چوار ئەمە مانای چییە ئەگەر بە ڕیازیاتی بینووسی ئەگەر بە ڕیازیات بینووسی تەمان ڕێژەی سەیی مانای ئەوەیە کە وەکو تێبینییەکە و هیچ حسابێکی بۆ ناکرێت تەنها وەکو تێبینییە لە تەنیشی شتێک کۆنووسێ بۆی کەسەکە تێبگا مانای چییە ئەمە چی مایاتێ ئەمانە مایاتێ ئەمان دوو تاکو چوار دوو تاکو چوار مانای چیە گەیەنێ دوو سێ چوار مادەم ڤێکتەرێکە وا جوانە بیکەیتە ناو کەوانەی ڤێکتەرەوە ئەشتوانی بەم شێوەیە ئەگەر بۆ بنووسێ هەر هەمان قسەیە ئەم نووسینە لەگەڵ ئەم نووسینە هەر یەک شتە ئەمەش خۆی ئەنجامەکەی هەرچی دەیاتێ دیسان چی دەیاتێ ئەمە دەیاتێ ئەی ئەگەر تۆزێ سەریع بیکەم ئەم شتانە مایاتێ ڤێکتەرێک مایاتێ ئەنجامەکەی یەکەمیان دوو دوو
لگل یکا واتا ای دو یک واتا کل روی دو هم کلومی یکم انجا معنی ای سی دو ای سی یک که دو طاوبو دو طاوبو انجا دو یک انجا بیبا سی و یک انجا جاری سی هم ابه بچوار و یک اگر این ترکی طبعا پیش او پیش او دعای اسم تاقیه کمو ام کلمه کلیره سلکتم کلو تاقیه کمو اگر ام ماتریکس اکا بی اما دو یک سی و یک هین دو یک سی و یک چوار و یک بیسو چوارو دمانه آتی ام نوسینه که این ترکم یوی سه بیسو سی و چوارو دم باده ام قصه یا کوتم هر وکو اما وای اما ماتریکس اکا ایلیمنتی دو سه دو یک سی و یک چوار و یک سیره که همان چوار بلام اگر لبه اما بشوی رو نوسته ها اگر می بیکن به شیوه کالام نبروی بیسو سه چوار ده بیسو سه چوار ده که واتا امنو سینه مناکه امه اشتوان ره بم شیوه بدره ده اتوانی به نوعی که تر امشتا تعریف کهی به هم جارم رقمه بگاریم بانمونه لدو ها دو دو زیاب که تاکو پنج در دو تاکو پنج دو دو زیاب که یعنی دو سه پنج اما با نمونه بر رقم اکم کنیم ام قصه معنی چیه؟ معنی دو دو فریزه دو سه دو چوار بس چوار معنی ده دو چوار چون که لدو تاکو پنج دو دو زیاب که دو ابه بچوار اطمان لسروه چوار اکن نچه ده شش پنج آوسته امشت معنات اگر دیخت به ایدو دو اکا نگال ایدو چوارا امشت بو یکیم بوی بزنی که دوائی بزبط همه اشت بو در چوا که کپی اکی دو چوار دواتا ایدو دو نگال ایدو چوارا اما ای دو دو اما اکا دو چوار اما اکا که واتا چوارو پینجو چوار ده لیرشا پینجو چوار دهنا ام کرداره وکو اما وایه بوی بسوز نسیمه بوی بزانه چی که همانش ده پینجو چوار ده جوری اشترم هیا اما طبعا تا ام حالتی که سخوه نمانه یکم اگر جماره اک لیره هبه و دو نقطه تنها لیره هبه اما نوعه اگر جماره اک من هبه اگر جماره اک من هبه لیره و دو نقطه لگه اوش مخند اگر هاتو چند جماره اکم هبه لشوینی روکه یان کالوم اکه لروکه ایسا سی جمارم هی یک کالوم هی لیره با عکسه و یک روم هی چند کالوم اکم هی ایسا ایم تیکل یکم دیسان بانمونه ام جاره لیکو دست بیکم و دوکش تا کچوار اما معنی چی اگه اینه؟ معنی اما اگه اینه دو پیش اموشت پیویسه بمشیوه حلی که دو چوار ابب که تو بلی دو سه چوار ای اما ایتریانه که تا چی یک سه پنج انجا به همان شیوه پیشو اگر بینوس یک اتا ای دو یک اوه ای درشه ای دو یک دیسان ای دو سه ابه یکم رو یکم دو یک دیسان دو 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 سه دیسان دو پنج بنوسی ای دو فریزه نقطه لسر چون که ایت طاو روی یکم طاو اینجا روی سه هم دیسان همان شد دوباره که ایتو بلام چی هم جاره ابه بچی سه و یک ابه بسه چون که او تو معنی سه سه و یک سه و دو من حالا کردو
دو يك دو سي دو بنج سيو يك سيو دو سيو سي سيو بنج يعني چي ديسان با دو يك دو سي دو بنج نجار رويك تازا سيو يك سيو سي سيو بنج واتا چي سيو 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 بنج واتا لماتريكسي ايكا روي سي هم کالامی پنجم چه ایلمنت اکتیاب مره نیسان همان کردار دوباره که تو کار رو که طاب و مادم سیکش طاب اونجا پنجه که پنج بمشه و اوش دوباره به تو طبعا نره روی چوارم من هنک پنج علی چوارو یک چوارو سه چوارو پنج پیش از انجام درشه لماتریکس که خود من سری کن، اما دو یک، انجا دو سه، دو پنج، که وقتا بیش از سه حاوی تو پشانزا لگل، انجا سه، سیانزا بیش تو دو، ده، نوزده سه. ابیو من مادرشه که این تریب کی؟ بیست و سه حد و شانزده دو سیانزده و بیست و دو ده و نوزده و سه. ام که داره کلیره تو زلمو پیجوت من همان ایشکه. همان ایشی کرد. باعتا ایشتر. دو یک. ای دو یک. ای دو سه. ای دو پنج. ای سه یک. طبعا اوی تا کمادم رقمی راکو گوری یعنی روی که تازه. اگونجه اگونجه ام رقمانه به حاضری نه تا بردستت بمشه و به ای توزه ایشه چی توزه جوازی تیاب کن بانمونه بانمونه اما عکس کمو بلام چوار یک یک کم که تاکو چند تاکو لیره عکس به تو اگر لیبه ام رقمانه الان چوار با دو چوار با دو یعنی چوار سه یک کمکه انجا با دو اگر لیبه اما لیره انجا مکه چی لیه اما یه تسره و اما چه تخواره اما ده که بون اما چواره که بون مطمئن عکس به تو با چون که لیره اکس با لروی زارو دستی پیکر با کم که واتا چون دستی پیکر به باشرین در برین امه که بتوانی به شوه که نظری بزنه که چی داره چه یق سیتر هی لمو دیاره اوه که هر کاته که وانه چی جای تی رقمی تیابو هر معنی او اگهنه با نمونه چشتک هی رقمی کم بعده بونمونه ای اتوانم وابیمه پنج چوار فریزه دو رقم سه دو پنج به عرضی خوب اگر امد لیک بیت وقت ای پنج سه ای پنج دو ای پنج پنج ای چوار سه ای چوار دو ای چوار پنج بچی از این دو روی چون که لشونی رو کهنه دو رقم هی لکالو مکشا سه رقم هی که حتا دو رو داره چه بسه اگر ایک بنوس ما بایده برشاود بی ای پنج سه ای پنج سه اما پنج اما سه که حتا یکم دانه بیش پنج رقم هی ای پنج دو هجده ای پنج پنج نویه که وقتا بیستو پنج و هشت دو نو بیستو پنج هشت دو نو اینجا چوار دوانزا نوزده دوانزا سه نوزده دوانزا سه باشه ویه ابه یک یک رقمکان توزیع که هموی دو دو پیکو بانمونه ای چوار سه ای چوار کوانه طبعا کالم چوار سه یعنی کوانه کراوه ای چوار دو ای چوار ای پنج ای پنج سه ای پنج دو ای پنج پنج امال رویگا ماده موشه روکا گاری با رقم چوار انجا
یه تخوار و نه هست تباشی سر و یه تخوار و حالا را بانوست که لپیش بیست و پنجاه کشوه بله بله مادم پنجاه که پیش کوت و که وقت عکس بده اما او شوازانه شتی کتر من هی شتی کتر من هی نوک توشی شتی واب بین اویش اوه که با نمونه کالم ای پینج با نمونه اوه ای حوت اگر هاتو یک شک کالامکه ننوسی اوه مطلب بشه وکی عقلانه چون حسابکه یک دو سه چوار پینج شش شش حوت هش نو ده یانزه دو چوار ده پانزه شانزه حوه هجده نوزه بیست بیست و یک بیست و دو بیست و سه بیست و چوار بیست و پینج کواته اس اگر حوت بی یعنی پینج بو اما پینج شش حوت لحوتم شوینه یعنی ماتریکس اکر بو چی لیگه همی کولوم هم کولومه هم کولومه انوسه هم کولومه اینه تجری همه جهنی تجری بو شوه بو نمونه اگر بمیوی رقم اکتر ورگرم بو نمونه حفه هم دانه اما پینج ده پانزه شانزه حفه بر رقم چوردم باد اگر بمیوی پانزه هم دانه ورگرم ایسه دیاره اما یک دو سه چوار پین شش هاو هر نو ده یانزه دانزه سیانزه چوار ده پانزه بیش پینزه رقم بیش پینزم اید که واته اما چونتی ورگرتنوی رقم ایک بشیوه اشتر اگر هاتو کسیک رقم اکیل بیرچو دو نقطه دانه بو او واته چی واته کالا ماتریکس اکب که ماتریکس اکب شیو بکه بشیوه کالام کالام یعنی چی؟ یعنی کالام یکم به نصبه تیر بین جری به شوه که تو زلمه پیش بس من کرد اما مریتیه لچونتی خوننوی ماتریکس اک چونتی ورگتنی کامل زنیاری لماتریکس اکا استا کامل کرداری تیر من هیا که هر به نسبتی همیشوه چون با نمونه اموی ماتریکس اکم ماتریکس اکم ام رقمانه لیره بگارم سیانزه بیس بیس و دو نوزده بیس و یک سه بیس و پنج بی گرم بس فره حالا مشین طبعا اما سه و سه سه و چوار سه و پنج چوار و سه چوار و چوار چوار و پنج پنج و سه اگر دقت بین اما معنه واقعی اینه که مادم لسی و دست بیه که سه چوار و پنج ای کالا مکان چنن کالا مکانش هست سه چوار و پنج بود معنی ما ای سه سه کسی آنزه ایم اگر دقت بایی با او پرشه ورگریم ای سی ها سی آنزه سه آنزه بیز بیست و دو نوزده ایسه لیره اگر مدست کاری کم طبعا زور مهمه زور زور مهمه او اوی که هر کاته پرشه یکم ورگری ببی با کاری هنانی یک سانه او انجامه کم ایاته چون که پرچه یکم مرگر تو بسی ایک نگاله انس ولی هم هر که ده پرچه یکم لماتریکسی ای ورگر یک سانم که بر رقمه با نمونه صفر اوام ماتریکس که بو انوسه تو ولی ای گرابه ما تواوی تر بسی ایکونه که نما که واتا لماتریکسی ایو دستکاری کرد که دستکاری کرد حسابی تاسه که با نمونه یکم با پینش بانمونه یک ثانیه کم به ماجیکی سه بانمونه نوینم ایدنتی ایدنتی سه اها مجا ایدنتیه شده که تر موه شده که تر موه اویش اوه اکه شده که تر موه اویش اوه اکه چون بتوانم روی گن کلام بسرمو زور زور مهمه زور زور مهمه که نتوانی تنها یک ایلیمنت بسری تو اگر ماتریکس که اوه مربع به مربع ما بس من لمربع این یعنی حجمی به دریجی و پانی ها به رو کالامی ها به تنها اتوانی کامل رو یعنی کامل کالام به یک بسری تو با نمونه
سرینەوە مانای ئەمەیە. ئێستا هەڵەداتێ بۆ چونکە ناتوانێ تەنها ئەم پارچەی لێرە ئەم سێ بە سێ بسڕێتەوە. ئێوەی تری چی دانێ؟ چۆن حسابی بۆ بکات لەبەرەوە؟ لەبەرەوە یان ئەڵێ بۆ نمونە ئاوا ئەم قسەی مانای چییە؟ تەمان ئەمەیان پێشەوە با بزانێکی مانای چییە. مانای ئەوەیە ڕۆی سێم و چوارەم و پێنجەم بەرێ. ئەمە ڕۆی سێ، ڕۆی چوار، ڕۆی پێنج لە ماتریکسی ئایە. بەڵام یەک دیقەت بە ئەمە یەکسانەی لەگەڵان یە نەینووسی وای. ئەوەی پێشوو کە یەکسانەی لەگەڵا بوو وتی ئەیەکەم گۆڕاوە بەوە. ئێستا ئەمەیم سێ ڕۆیە بکوژێنمەوە. چۆنە کوژێتەوە بە دووشێوە؟ یان ئەمە سێ ڕۆکە یەکسانەکەم بە کۆمەڵی بەتاڵیانی بیسڕێ مادەم یەکسانم بەکارێنەوە کەواتە ماتریکسەکە گۆڕا بە فازەکە بە شێوەیەک تیش دەتوانم ئاگات لێبێ پێویستە پێشوەختە بزانێکی ئەیەکەت گۆڕاوە بۆی ئەیەکەم بێنمەوە ئەتوانم بەنەوعێک تریش ئەم حەڤە و بیست و سێم دەستکەوێ ئەویش بڵێم ئەی کە تەنها ڕۆی یەک و دووم بەرێ ئەویش چۆن مادەم ئەبێ بڵێ ئەیەکەم یەکسانە بەوە تەمان ئەمە تەنها ڕۆی یەکەم و دووهەم ماتێ کاڵێم ئەی یەکسانە یانی نرخی تازەی ئەی با بریتی بێ لەم دوو ڕۆیە واتە کۆڵۆمەکان سەرڕایەوە ماتریکسەکە کۆتایی پێهاو ئێستا ماتریکسێکی تازەم هەیە کە سێ کۆڵۆمی گۆڕیوە شتێکی ترمان هەیە کە ماتلاب بە هەڵە دایانێ ئەویش ئەوەیە بۆ نمونە ئەی یەکسانە بە ماجیک ئەم ماتریکسێکە ئێستا بمەوێ بە شێوەیەک لە شێوەکان لە جیاتی دوو نوقتە ئەم شتە ئەگەر بنووسم یەک تاکو پێنج بە ئەمانە بکوژێنمەوە چونکە من ئەمەوێ سێ و چوار بسڕمەوە سێ و دوو سێ و چوار و پێنج بسڕمەوە بۆ نمونە بۆی تۆ زێڕون بێ کە یەکسانی کەم واتە هەمووین بەرێ ڕۆی سێهەم و چوارەم و پێنجەم بەرێوە ڕۆی یەکەم ڕۆی سێهەم ڕۆی چوارەم ڕۆی پێنجەم ئەیاتێ بەڵام کاتێک کاتەوێ بڵێ یەکسانی یەکەم بفای ماتلابم هەڵێ دەیاتێ بۆ چونکە تەحەمولی ئەم ڕەقەمە ناکا با ڕاستیش بێ لەبەرەوە تەنها بێ دوو نقطە بەکار بێن یان لێرە یان دەوێ ئاگات لێ بێم کردارێککە کردمان بە هەمان شێوە ئەتوانی بۆ ئێستا کە کردێ ماتریکسەکە ئەگۆڕێ ئاگاداری شتێکی تر بین ئەم کردارە ئەکرێ بۆ کۆڵۆمیش بێ بۆ نمونە ئەمە کۆڵۆم ئێستا سڕمەوە ئاگادار بین ئەتوانین بە ئارەزووی خۆمان یاری بە ڕەقەمەکان بکەین بۆ نمونە یەک و چوارە سەرمە ئێستا ئەمە یەکەم سەڕیەوە یەکەم حەفەکان نەما و حەفە لە بیست و چوار دەست پێکرووە و چوارەمیشم سەڕیوە تۆ کاتە و دوو سیانەکەت یامەتێ بیست و چوار و یەک و پانزە بیست و چوار یەک پانزە بەو شێوەیە ئەخیر شت لە وەرگرتنی زانیارەکان و یەکسانکردنی بە ڕەقەمی دوو شتی تازەمان ماوە ئەمانەی خواردەوە ئەتوانرێ وشێ بەکار بهێندێ بووتێ ئەند مانای چیە گێنێ سەری ئەم ماتریکسەکە تەبانا ەیەکە ئێستا ئەمەیە ئەمە ماتریکسێکە پێنج بە سێیە پێنج بە سێیە مادەم لە شوێنی ڕۆکەیان نووساوە ئەند مانای ئەخیر ڕۆی ئەم ماتریکسێ ئەخیر ڕۆی ئەم ماتریکسە مانای پێنجە پێنج یەک و چوار تەمان چوارمان نییە یەک و سێ بۆ چوارمان نییە سێ کۆڵۆممان هەیە ماقول نیە تۆ چوار بنووسی کە ئێن دەنووسی واتە پێنج و یەک کە هەژدێ پێنج و سێ نۆدەیاتێ ئەوە یەکێکی تریانە لەو ئیشەی کە کردوومانە ئێستا شتێکی ترمان ماوە ئەوەی کە ماوە ئەمەیە بۆ نمونە من ماتریکسە تازەکەم یەکسانەکەم بە ڕەقەمێکی چر
بدو شێوەم کردارا کرێ بۆ نمونە ئەیم هەیە ئەمە ئەیەکەمە ماسی ئەسی بچینە سەرەوە ئەمە ئەیەکێ ئەم ئەیە ئەمەوێ دەستکاری ڕەقەمێکم ڕەقەمێکی تری بۆ زیاکەم کە بوونی نییە ئەی بۆ نمونە چوار و چوار ئەی چوار و چوارم نییە ئەمە چوار تا سێم هەیە ئەی بۆ وڵێ چوار تا چوار ئەگەر هاتوو یەکسانە کرد بە ڕەقەمێ ماتلاف زۆر بە عاقڵی پێنجەکەوە لێرا لە تەنیشتی ئەم سێوە بۆ دانێ ئەنجاوانەی تری بۆ کا بە سفر بەمشێوێ ئەم کردارا توانی بە نەوعێکی تریش بکەی بچیتە سەر ماتریکسی یەکە بە دەبڵ کلیک کردن لەسەرەوە بۆ نمونە لێرا نووسم 25 هاي اكثر ماتريكس خوي ما دام لي رانو سي بس بنج يعني تري بس فر بروبر كاتو ام قسي معناه اوي يعني بو نمونا اساغر اي كم اما بي هان دسكاري كنك رقمك اغورم اي دودا مثل اتواني بو نمونا لي راب لي اما اگر يك دو سي چوار بين شش حوت بي بلا لحوتوا لحوت بو دا كولومي ديم حوت بو دا ما حوتم اشتم نويم ديم ليرشا دا يكسان بيبا بون من السي فيكتر مي كواتا بشيوي اول نسم دي قد بي حوتو دا اما حوت اما حوت لقل ديما ششا حوتو هشتو دا حوتا هشتو دا نو دا دكا كولوما كي هشتا مرقم هشتا دو دا نو يا وتدرا همي مانوس خوي اوتوماتيكي زيايا كا لنا ما تتابع هلا نيه بلان بيك شويتر هلا يا بونو منا ليرا بيانش شاش حوت ششو هشتو نو بۆنە منەوە ماتریکسێکە ناتوانی لێرە فاریزە نوقتە لەسەرێک و ڕەقەمێ دابنەی بە نیازی ئەوەی دوانی تری بۆ زیاکا بە سفرشتی وانییە تەنها بم حاڵەتەی سەرەوە ئەکرێ کە ڕەقەم زیاکەی بۆیە بێ ئیلا خۆ سفرەکە بنووسی ئینجا بۆ زیاکە ئەمە چۆنێتی وەرگرتنی کۆمەڵێ زیانیاری لە ماتریکسێکەوە کە بوونی هەیە وە چۆنێتی وەرگرتنەوەی وجبه چی بی که بر رقمه و چونتی زیاد کردنی کلمه کبونی نیه یعنی روی کبونی نیه یعنی چونتی سرینوی روی یعنی کلمه با کاملی نتوانی تنها یک شد زیاد کیت یعنی یک ایلی من بسری تو لماتیک سکا اشتی و من نیه اخیر شد که هیچ لوانه پیوندی به معنی سر و نبه اویه دو نخشمن هیه بۆ زانیاری وەرگرتن لەسەرەوەی ڕۆ کۆڵۆمی ماتریکسەکە چەنێ لەوانەیە لە ڤیدیۆی پێشووشا باس کرابێ سایزی ماتریکسی ئەی دەبەدێ واتە دەڕۆ دەکۆڵۆم خۆ ئەگەر هاتوو ماتریکسەکەم بۆ نمونە بچووک کردبۆ ئەمە ماتریکسێکە لە یەکۆ تا چوار هەمووی کورتەکەمەوە بۆی بزانم سایزی ماتریکسم چەنێ یەکسەر پێم بڵێ دەو شەشە واتە دەڕۆ یەک دو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ دە چەند کۆڵۆم شەش کۆڵۆم یەک دو سێ چوار پێنج شەش بەڵام شتێکی ترمان هەیە پێوتێ لێنس لێنس لێنسی ئەی گەورەترین ژمارەی ڕۆ کۆڵۆمە یعنی اگر روکت دی و کولومکه ششه کامی انگوری او انجام داد اگر من لم قصه بی با عکسی شوه مشتر راسته با نمونه با عکسی شوه قصه راسته با نمونه ایسه دو چوار شش شش و ششه نه با جاریک تیج بی سرمو ایسه دو رو شش کولومه کلینسەکەی ئێمێ شەشەکە ماتێ واتە
رو کالامك كم رقمان قولتر بو انجامك اوما بواتا اكتر اگر سايزك چنه بي سايز مكزيممي ام دو رقما مكزيممي دو ششكامي لنس مانا اوه اما شونتی وقت نیزانی عرقم بو لما تیک سکو اکسان کرنی بر رقمه که خوام